سڵاوتان لێ بێت. لە سەر دەریاچەی دوکانم، مایکی پەیامی ئەمجارەم هەم لە سەر بەنداوەکە دەبێت لەگەڵ گەشتیارانی عەرەبدا دەبێت، هەم لەگەڵ دانیشتوانی قەزای دوکاندا دەبێت، لەوەی کە تا چەند ئەم بەنداوە بۆتە هۆکاری ئەوەی شارەکە لە ڕووی گەشت و گوزاریەوە ببوژێنێتەوە و تا چەند گەشتیاران ڕازین لە خزمەتەکان لەسەر ئەم دەریاچەیە کە وەکو دەبینین وشکەچێتەوە. ئەم مەنتیقە بەڕاستی نە دوکانێکی لێ، نە سۆپەرمارکێتێکی لێیە، نە مەتاعیمێکی لێ، نە چێشخانەیەکی لێیە، تەنانەت ئەتوان بڵێ نە یاریکی هاوشێوەی لێ، ئەهلی بێ، حکومی بێ، نە دخول و خروجێکی هەیە. بە تایبەتی کاتێک گەشتیارێکیت شتێ پارەی ڕەمزی لێوەرگێ بۆ خزمەتی شوێنەکە، کە لە دیمەنەکانە دەبینن کە ژمارەیەکی زۆر لە خاشاک و پاشماوەی گەشتیاران فڕێدراوە، کۆنەکراوەتەوە، لە کاتێکدا ئەمە نەک لەسەر ئاستی هەرێم، لەسەر ئاستی عێراق ناوچەی گەشتیاریە. تەنانەت هاوڵاتیانی دەرەوەی عێراقیش سەردانی کاتێک سلێمانی دەکەن، سەردانی بەنداوی دوکان و دەریاچەی دوکان دەکەن، بەڵام بەداخەوە خزمەتەکان وەکو پێویست نین. ئەمەوێ بزانم گەشتیاران چی دەڵێن و هاوڵاتیان چاچن پێیان وایە ئەم دەریاچەیە بۆتە خێر و بەرەکەتێ، بووەتە هۆکاری ئەوەی کە لایەنی گەشتیاری شارەکە ببوژێنێتەوە. لەگەڵماندا بن و هەم گەشتیاران وەردەگرین و هەم دەچینە ناو شارەکە و هاوڵاتیانیش وەردەگرین. گەشتیاران باسی ئەوە دەکەن دوکان پێویستە، دوکانی شت کڕین، سۆپەرمارکێت، هەندێک خزمەتگوزاری پێویستە بۆ ئەوەی بازاڕەکە زیاتر یان ناوچە گەشتیارەکە زیاتر ببوژێنێتەوە. ئێوە وەکو کاسبکارێک کە لێرە ئیشەکەن پێتان وایە چی بکرێ بۆ ئێرە زیاتر خزمەت بکرێ؟ وەڵا یاخۆ بەخێر بێن سەرچاو. وەڵا پێمان خۆشە ئەم جادەکەمان تۆزێ وێرانە، ئەوەی دێ دەگەڕێتەوە، نازانێ ڕووکاتە شوێنجا، بە تایبەتی بەحرەکەش شوێنی کەپر و شتی وامان نییە نەوەڵا. ئەمەی کە دروست کرا خۆتان بۆ شۆفێری پاپۆڕەکان یان بەلەمەکان دروست کراوە؟ بەڵێ بەڵێ، ئەمە بۆ خۆمان دروستمان کردو. نەوەڵا بەس ئەمەیە. نەوەڵا. تەنانەت پیس و پۆخەڵیش زۆرە، ینی پاشماوەی خەڵک زۆر فڕێدرا گشتی. وەڵاهی کوردەکان باشن، بەس برا عەرەبەکان ئەگەر دێن ئەوەی دەیخۆن لێرە بەجێی دێڵن. وەی نەحەق نیە شارەوانی هەر سەلی خۆڵیش نابینم کوا. بەرە وەڵاهی شارەوانی ڕاستی ئەوان ئیشی خۆیان دەکەن. نا مەبەستم هەر سەلی خۆڵیش نابینم کوا. سەرەوە لێیەتی، بەشی سەرەوە لێیەتی وان ئیش. بەردەمە شا دانرێ بۆ ئەوەی کە خەڵک لەم. بەرە وەڵاهی خۆی حەقە، بەڵام ئێستا ئەمەی ئەگەر کۆ دەکرێتەوە هەم شارەوانی هەم ئێمەش بۆ خۆمان یارمەتیشیان دەدەین. بەش شارەوانیش ڕۆژانە بڵێین هەفتەی وە دوو جار جارێک دێ ئیش خۆیان دەکەن وەڵاوانیش. کەمێ ئێرە ناوچەی زانی لەسەر ئاستی عێراقیش ناوچەی گەشتیاریە، حەق نییە خزمەتی زیاتر بکرێ؟ بەرەوەڵایی حەق وایە بەڵام ئەوە ناکرێ بڵێین چی نەوەڵا. تەقریبەن گەشتیار بە عام چ وەرزێ زیاترە لێرە یانی؟ وەڵاهی ئەم وەرزەی گەرمایە خەڵک دێ هەم مەلەش دەکا هەمیش سەر دەکەوێ، بەڵام ئێستا کوردەکەی خۆمان وەڵایی پارەی پێ نییە سەر ناکەوێ نەوەڵا. ئێوە خەڵکی کوێن؟ ینی ئێمە خەڵکی ئەو گوندەی ئێرەین، گردە سووران، گوندی گرد. ناوچانە بۆتە هۆکاری ئەوەی ناوچە گەشتیاریە تۆزێ جوڵەی دروست کا، کار دروست کا، کار بڕەخسێنێ؟ شوکر بۆ خوا ئێستا ئێمە تەقریبەن بۆ 100 بەلەمێکی دەڕوا، هەموو ئیشمان لێرەیە. ئارەوەڵا. چۆنە کەم چەند شۆفێرێکی لێ، ئەوانی تریش چۆن لێن، چ کاتێ ئەوانی لێن؟ بڵێین بەسەرەیە. بەسەرەیە. بەڵێ بەڵێ. ڕۆژانە چەند ئێستا بە سەعاتە بە چی؟ تەقریبەن بڵێین هەفتەی جارێکمان بەردەکەوێتەوە. بەڵێ بەڵێ، بەلەمەکان 100 بەلەمێک دەبێ، ڕۆژی وایە 12 بەلەمە، 12 بەلەم دێتە ئێرەکە ئیشی گەشتیاری دەکا. شۆفێری تر لەو بەر یانی لەو بەرن یان چۆن چۆن؟ وەڵا ئەو بەریش بڵێین ئەمڕۆ عایدی ئێمەیە، بەس بەشی سیاحە ئەولا بەشێکمان لەوێیە، بڵێین ئەمڕۆ سەرەی وانە سیاحە. هەفتەیش هەفتەی داهاتووش. شوێنێکی تریش هەیە جگە لێرە لە ڕووی لەسەر ئاوەکە؟ ئەم بەریش هەیە بڵێین ئەوێش هەیە و بەری سیاحەش هەیە، دەولکانی هینێ پێ دەڵێن شەیدان، شەیدان، بەڵێ بەڵێ شەیدانش. پێت وایە هەم جادەی قیر پێویستە، هەم مەسەلەی بەلەدی حەلێکی ئەم بابەتە بکەم بە فڕێدانی پاشماوانە؟ وەڵاهی ئەمە ئێستا بۆ خۆمان کۆی دەکەینەوە ڕۆژانە. بەس فریا ناکەون. نەوەڵایی بڵێین تۆ ئیشی ئەوەی بکەی و هەم شتەکەش کۆی کەیوانە، تۆزێ گەشتیاریش ئەگەر دەستکاری قودو ئەوەت کرد. لای سوک دەبێ ناتوانانی هەردوو هینەکەی بکەی بەڵام شتیش پێویست نییە سۆ حەنیکە توینی بێ لە مینا خۆ هەر بەرەوەڵایی ئێستا بڵین ئەوە دوکانی لێ لێرە بەس دوورە کەمێ ئارەوەڵا تۆزێ دوورە ئارەوەڵا تەنێ خزمەتگوزاری یانی مەسەی دوکان و ئەوە بۆ ئەوەی زیاتر. بەرەوەڵایی خۆی هەموو شتێک هە ئێرە شوێنێکی گەشتیارێ پێویستە هەموو شتێک هەبێ یعنی ئێستا ئەوەی ئەگەر پێویستە سێبەرەکە یعنی ئێستا ئەوەی ئەگەر دێ سێبەری نیە نازانێ ڕووکاتە گەڕێتەوە من چەندە گەشتیاری عەرەبی من یەکسەر بە خانەوادەوە گەڕانەوە ڕێک دەگەڕێتەوە بۆ لای خوارێ کەپرەکان. وەکو هاوڵاتیەک ئێستا خۆت دەزانی دانیشتووی قەزای دوکانی وایە بەنداوێکتان هەیە تا چەند ئەمە توانراوە سوود لەم بەنداوە ببینی وەکو ناوچەی گەشتیاری یان پێت وایە تا ڕادەیەک شارەکە پێوەی دیار نییە بەنداوێکی وا گەورەی تیابێ لە ڕووی گەشتیاریەوە یاخود چواردەوری ئەو دەریاچەیە بە بابەتی دوکان و بازاڕ زۆر زۆر کز بوو ئەمساڵ زۆر کزە ساڵانێک باشتر بوو ئەمساڵ زۆر کز بوو. تەنانەت لای بەحروینەکەش هیچ شتێکی گەشتیاری پێوە نییە نە دوکانێ نە سەوزایی. ناڵم کەمە بازاڕ زۆر کز بوو کەمە کەم جاران زۆر قەڵەباڵە بوو بەس بەخوا ئەمساڵ زۆر کز بوو. یانی ئێستا توانیم بڵێین قەزاکە کە پێشتر گەشتیاری بوو ئێستا کەمتر پێوەی دیارە؟ کەمترە کەمترە جاران باش بوو بەس بەخوا ئەمساڵ زۆر کز بوو. هەندێک لە دانیشتوانی قەزاکە ئەڵێن گەشتیاری کورد و ناوخۆ هەر نەماوە حسابکە هەمووی بیان عەرەب و کەمیش تیا ماوە بەس وانە بۆ شێوەی وانە چێشتێدا بەس وانە ئەوەی زۆر بێ دەچێت بۆ بەحر و ئەو شوێنان دەچێت کە چوینە ئەوێش زۆربەی عەرەب بوو ئەمەی عەرەبە ئەرەڵامی عەرەبە کوری زۆر کەمە. پێت وانیە دوکان و شیش پێویستە لەوێ هەبێ تۆ سەوزایە بێت؟ هێندەش دوکانی دوکانی نە چاخانەشی لێ بەس بە کەمی وەک پێویست نییە بڵێ گەشتە ئیسفادی لێ بکە بەس بەحرەکەیە بەلەمەکان ئەوەیە. پێت وانیە گەر لە ناوچەیەکی دیکە بوایە لە وڵاتێکی تر بوایە زیاتر خزمەت ئەکرا؟ بە تاکید بەرەوەڵا بە تاکید. ئەو کەلوپەلانەی تۆ فرۆشی زۆربەی گەشتیار و ئەوەیە گەشتیار نییە مەحتەل ئەرەوەڵا گەشتیار نییە یەک یەک شۆرتی نافرۆشی. لە ماوەی ڕابردووشدا باسی ئەوە کرا کە ئەم ناوچانە پێویستەکە تیمی خەواسەوەشی لێبێ خوانەخواستە ڕووداوێکی نەخوازراو ڕوودا ڕاستەوخۆ فریای بکەون ساڵانە گوێ بیستە بین لە دەریاچەی ڕەندوکان گەشتیارێ خنکا دوان خنکا ئەوەش هەر بۆ سومعەی شارەکە تۆزێ ئەوەیە حەقە حکومەت زیاتر ئاوڕی لێ باتەوە. وەڵا بە تەئکید. وەڵا دەڵی چی؟ بە تەئکید وایە. بڵێ حکومەت مووچە نادا. وەڵا ئەوەیە. تەنانەت سەلەی خۆڵ و ئەوشی وەکو پێویست لێ نییە هەر زۆر پەرش و بڵاو شت فڕێ دراوە. وە کوردستان بە عام وایە. ئەبوو وابێت؟ نەوەڵا بە عام وایە دەڵی چی؟ تا دەسەڵاتەکە وایە هەر وای هێناوە دەڵی چی؟ بێ هیوای لە چارەسەر؟ نەوەڵا بێ هیوا نیم بەس تازە وای لێ دینی. بازاڕ چی؟ بازاڕ بێ معاشێکە، معاشیش نەبوو بازاڕ نییە. ئیسفادەتان لەم بابەتی گەشتیارییە کردووە یان بە بۆنەی ئەم قەیرانەوە گەشتیاری ناوخۆ تۆزێک کەم بۆتەوە؟ وەڵاهی گەشتیاری بەڕاستی بەهۆی ئەم شەڕەشەوە ئێستاکان هەر هەر زۆر زۆر فەرقی کردووە. ئارە بەخوا لەو ڕۆژێکە ئەو وینە بووە یانی تەواو بازاڕ هەر کەوت. پێت وا نییە بوو شار دوکان زیاتر خزمەت بکرێ بەتایبەتی سەیرێکی لای دەریاچەکە کەی نەک کەپرێکی لێ نە شوێنێکی سیاحی لێ نە دوکانێکی لێ نە هەر سەرەی خۆڵی لێ نییە پاشماوەکانی تێری. کورە برای گەورە خۆ خزمەتی چی بۆ کراوە ئێستاکان هەر من خۆ من هەر نەخوێندەوارم هەر هیچم نەخوێندوە وەرە وەرە با پارەم دەنێ بزانم چی لێ دەکەم وەڵا وەک بەهەشتم لێ نەکرد بەس ئەمانە خۆ هیچ ناکەن کاکە بە کوردیەکەی یعنی بەس پارەکەی کۆ دەکەنەوە لە جیفانی داون تەوە کەس نازانێ ئەم پارەش چی لێ دێ. ئەم بەنداوە ڕژێمی پێشوو دروستی کردووە ئیتر ئەمان هەر وازیان لێ ناوە ئەوە هەر کۆ بێتەوە خۆ هیچ هونەرێکی تیا نییە هونەرەکە ئەوەیە تۆ چواردەوری خزمەتی کەی. بڵێ و نەڵێ حکوکاتی چۆن حکومەتی بەعس ئێرەکانی بەجێهێشتووە قەناعەت و باوەڕ بێ چۆن هەر ئەوهایە یەک شت لە مەسەلەکەی نەگۆڕاوە. یانی یەک چۆن جیانێڵە هەر ئاوا. هەر ئەوهایە یەک تۆز لە مەسەلەکەی نەگۆڕاوە یانی تۆ تەماشا دەکەی ئەم دوکانە بەهەشتە بەهەشت ئەگەر ئەگەر شتی بۆ بکرێ قەناعەت و باوەڕ هیچی بۆ نەکراوە. چی بۆ بکرێ زیاتر کە جەناب دانیشتووی ئێرە. چۆن بۆ دەشت و گوزار یانی پێویستی بە هەموو شتێک هەیە ئێستا تۆ بۆ نموونە ئاوی بەرە بۆ شاخەی مەنزەرەیەکی دروست کە بزانە گەشتیاری چۆن دێ. تەنانەت کە چیتە سەر بەحرەکەش هەمووی خۆڵ و ڕەگلەوەیە قیرێکیان نەبردووە تا لای. هیچی بۆ نەکراوە هیچ یانی ئێستا ئەو سیاحەی دوکانی ئەو بەرەوە خوا ئاگای لێیەتی ئەگەر ئەگەر بێت و پارەی لێ سەرف بکەی هەر خۆشترین شوێنە خۆشترین شوێن یانی بە قورئان وەک بەهەشتی لێ دێ بەس کاکە ئەمان ئەمان هیچی هیچیان بۆ نەکردووە بەخوا هیچ نا وەڵا هیچی بۆ نەکراوە سفرە. کەلوپەلەکانی ئێوە زیاتر بۆ سەیران و ئەوە وانیە؟ زیاتر لەو چ گەشتیارەکانیش عەرەبن. گەشتیار بەس عارەبە گە عارەب نەبێ بەخوای. کرێی دوکانەکەت پێ نادرێ. ئەوەی خۆمان پارەیان پێ نیە وانەی خۆمان وانیە؟ وەڵا نەوەڵا برا هەتا جووتێ نەعل دەفرۆشی بەدەستەی وە شێت دەبی. ئارە وەڵا. ئەویش فەقیرە پێی نیە ئیتر ناچارە. وەڵا وەڵا برا وایە نەم بەخوا کاکە مەسەلە عارەب نەبێ بەخوا برا کرێ دوکانت پێ دەرناچێ. ئارە وەڵا. باشی ئوستاز گیان وەجڵ وەجڵ قوربانم بازاڕ بە شێوەی گشتی چۆنە؟ وەڵایی بازاڕ ئێستا تۆزێک کزە بەهۆی ئەو شەڕ و بەزم و هەرایەی دروست بووە کزە. وەکو هاوڵاتیەک دیارە تەبعەن خەڵکی دوکانیشی وانیە؟ تاو لێرە دانیشیت پێت وانیە پێویستی بە خزمەتگوزاری زیاتر ناوچە گەشتیارەکان بە تایبەتی لای دەریاچەکە شەخەڵێکی زۆر بڵاو بۆتەوە مەسەلەن دوکانێکی بچووکیشی لێ نییە مەسەلەن فێن هەندێک دار و ئەوەی لێنێ بۆ فێنکی و سێبەرێک پێت وانیە ئەمە تا ڕادەیەک پێویستی بە خزمەتی زیاترە؟ بەخوا ی بەشی خۆی خزمەت کراوە بەڵام هەوڵ دراوە بەڵام پێویستی بە زیاتریشە چونکە ئێرە ناوچەیەکی گەشتیاریە بە عام خەڵک لە هەموو شوێنانەوە ڕووی تێکەن بە عام پێویستی پێیەتی ئەوەی لە هەموو چواردەورەوە دێن لە بەغدا بەسڕا جنوب بە کاملی دێ خاستن کاتی گەرما و چلەی و ئەوانە هەمووی دێ. تا چەند ئەم بەنداوە سوودی گەیانەوە بە کاسبکاران خەڵکی شارەکە لەوەی کە ناوچەی گەشتیاری دروست کردووە سەرنجڕاکێشی دروست کردووە خەڵکێکی زۆر بێتە ئەم شارەوە ئەم کەرەستەوە ئەم شمەکانی کە لەم دوکانانە هەیە بۆ خۆی بووە پارە بێنێتە شارەکە. وەڵا بێگومان سوودی باشی گەیاندووە بە شارەکە ئەوە تا ئێستا ڕاوە ماسی تیا ئەکرێ گەشتیار با لە جنوبەوە دێ بە عام ئەی خەڵک سەردانیەکە خەڵکە سەردانیکە بازاری زیادەکە کە بازاری زیادکە پارە و یعنی بڵین ئیش ئەجوڵێ لە ناو دوکانە بەعام فەرقی هەیە زۆر. پێت وایە ئەبێ چی بکرێ بۆ دوکان بۆ ئەم ناوچە گەشتیاریە؟ بەخوای خزمەتکردنی زیاتری پێویستە زۆر چونکە ناوچەیەکی گەشتیاریە بڵێن خزمەتگوزاری تۆزێک کەمە کراوە بەشی خۆی حکومەت کردوێتی بەڵام ئەو ڕادەیەش نییە. خەڵکی دوکانی لە کوێ دانیشی؟ قەمچوغە قەمچوغە لە کوێ؟ دوکانە چی پێویستەکە بۆ قەزای دوکان بکرێت چ خزمەت گوزاریە؟ وەڵا ئینجا تەجروبەی جەنابتەتە. وەڵا ئینجا خزمەت گوزاری جادە و ڕێوبان و گەلێ شت هەیە پێویستە. خۆت دەزانی لای دەریاچەکە گەشتیارێکی زۆری عەرەبە چێ بەڵام نە قیرە کراوە نە شەقەڵێکی زۆر بڵاوە کرێتەوە. پێویستە قیر بکرێ و ڕێگاوبان و شوێنی گەشتیاری خۆش بێ. هەر سەرەتایی تریش سەلەی خۆڵە سەلەی خۆڵێکی لێ بێ. خەڵک کە هات لە شوێنانەوە بچێتە ئەو شوێنانە ئیسراحەتی لێ بکا و ئەمانە بەس ئەو شتانەی نییە یانی شوێنی گەشتیاری هەیە بن کە برۆ بەس هینی پێ نەدراوە. پێت وا نییە ئەگەر ئەمە تەبعەن لەسەر ئاستی عێراق ناوچەی گەشتیاری یعنی دوکان پێت وا نییە ئەبوو زیاتر سوودی لێ ببینرێ زیاتر سوودی بۆ خەڵکەکەشی هەبێ؟ بەرە بەرە چۆن ئەی سوودی بۆ خەڵکیش هەیە ئەگەر بێت و خۆش بێ و شەلالێک و یانی ئاوێک و شوێنێکی خۆش هەبێ کەوا خەڵک بچێ سەردانی بکا و شوێنێ بێ ئیسراحەتی لێ بکا شوێنێکی خۆش بێ کە خەڵک ڕۆی بۆ وڵاتەکەی خۆی بڵێ بەخواش لە فلان شوێنە شوێنێکی ئاوا خۆشێ و خەڵکێکی کەش پێوە بێ. من عەرەبم بینیوە ڕۆژانی تر هاوردومە لەگەڵ یا بوومەوانە ویستومە ئێرە ببینێت کە هاوردومە وتیتی جەفافە وەڵا هەر وشک و برینە ئەمە چییە یعنی کاتێ سەیری لای دەریاچەکەیان کردووە نە دارێکی لێ بووە نە دوکانێکی لێ بووە نە شتێکی لێ بووە ئەمەش کێشە نییە بە تایبەتی لە بەشی سەرەوە. وەڵا ئەویش پێویستە دار دار و شتی لێ بچێنن لە سەر بەحرەکە بۆی خەڵک. وڵاتێکی تر بە وڵاتێکی وەکو لوبنان هەر تورکیاش لەسەر ئەو بەحرە ژین ئێستا بکە ئەو سەر بەحرەیان کردووە بە ناوچەیەکی سیاحی خۆش خەڵک ساڵانە سەردانێک. بەڵێ بەخوا. بە سەرچاوەیەکی دارایی. وایە ئەرە وەڵا گەر بکرێ بە سەرچاوەی دارایی یانی خەڵک لە هەزار شوێنەوە لێ ڕووتییەکە ئەگەر شوێنێکی تۆزە ڕازاوە بێ و خۆش شوێنێکی خۆش بێ و ئەمانە خەر لە شوێنانەوە دییە ئێستاش باشە بەس باشتریش بێت چاترە. سلام علیکم. باشە مامۆستا سیحتان باش شکر یاخوا سەلامەت بن. جموجوڵی بازاڕ بەوەی بێ مووچەییەوە تا چەند پێت وایە جموجوڵی بازاڕی کەم کردوێتەوە؟ وەڵاهی جموجۆڵ بەهۆی ئەم بارودۆخە و شەڕ و ئینەی بینی ئیسرائیل و ئێران جموجۆڵ کەم بۆ لە بازاڕە. ئەم مەسەلەی بێ مووچەیە تا چەند تەئسیری کرد؟ زۆر تەئسیری هەیە هەر زۆر زۆر تەئسیری هەیە ئەنێگە عەرەب نەبێ بازاڕ هەر سفرە عەرەب پارەی پێیە ئەوان کێشیان نیە بەڵام کوردەکە داماوە موچەی وەرنەگرتووە تقریبا نزیکەی 45 شەو زیاتریشە موچەی وەرنەگرتووە پارەی بەچی پێ بێ ئەوەی کەشی ئەشی کڕێوێتە بازاڕۆشی باتەوە بە قەرزە. دەسەڵاتێک گوێ خۆی لە خاوەندووە هەر لەبەرەوەی بە حساب شەڕە و چوزانم بەغا نانێرێ بەمە بابەتەکە. ئەوەش ئەوەش هینێکە با بڵێن ئەوەش پاساوێکە ئەگینا چوزانم ئەوە پاساوێکە بۆ وان دروست بۆ بۆیکە. باسێکی ئەوم بۆ بکە پێویستە کە قەزای دوکان چی بۆ بکرێت وەکو لایەنەکە ئەمە شارێکی گەشتیاریە پێت وایە بێت چی بۆ بکرێت بەرامبەر کە سەیری لای بەنداوەکەکەینە سەلێکی خۆ کە سەرتای تریش شتە لێ نیە دوکانێکی لێ نیە دووداری لێ نیە خەڵک خۆی بداتە بەری لەبەرم گەرمە هەر کەسێ خێرا گەڕێتەوە و چی تریش پێویستە بۆم شارە بکرێت. وەڵا ئێمە خۆمان تەکسیمان پێیە تەبعەن کە خەڵکە بینە سەرەوە بۆ سەر بەحرەکە ئەوە بە شاهیدی ئەم سایەقانی کە لێرەشن دانیشتون خۆمان تەریقە بینەوە کە خەڵکە بەیەوە سەرەوە بەحرە هیچی لێ نییە یعنی کابرای بێ بۆ ئەبێت نەشارەزای ئەڵێ چی لێ پێت عیبە نازانین چی جوابەیە وەڵێ تەنها ئەبێ ڕاستگۆش بی لەگەڵە زەورەقێکی لێ و بەلەمی لێ و سوارە بی پیاساکەی و خلاص و ڕایەوە یعنی نە کەپریشی لێ نە تەنانەت سێبەرێکی لێ نە خەڵک لە ژێرە ئیسراحەت کە تێگەی دوکان سفرە لە لە ڕووی خزمەتگوزاریەوە سفرە هیچی بۆ نەکراوە. ڕێک ئەو بابەتەی کە باست کرد بەسەر خۆشم هاتووە ژمارەیەک لای هاوڵاتی دیگەش باسم کرد ژمارەیەک عەرەبم لەگەڵا بوو بە حسابی خۆم ئەیانێنم بۆ شوێنێکی خۆش لە بیرمە بردم بۆ سەرگەڵ و بەرگەڵ و ئەویش وشکی کردە بوو هەراوین بوو ئاوشتی نەبوو ینی وەک خۆیان گوتەنی جەفاف بوو وشک بوو دوای هێنا من بۆ سەر بەنداوەکە هەر لێشم توڕم کاکە من چی ئێمەوە هێناوە وتم وەڵا ئیتر بە حساب ئەمە شوێنێکی خۆشی سلێمانیە وتیان بابە وەڵا بەس ئەوە ئاوە ئاو چییە خۆ وتیان هەر مەسبەحێکیش ئاوە. دەی وەڵا هەر ئەوەیە ئەوەی کە کراویشە با بڵێین کەرتی تایبەت و خەڵک خۆی کردوێتی ئەوەی کە لە دوکانی شایی بینی ئەم کەپر و شوێنە گەشتیانە کە کراوە مەسەلە خەڵک خۆی کردوێتی ئەگەر بە تەرکیزە حکومەتی تیا نییە. بە تەرکیزەوە سەیری کردوێ شە خەڵکی زۆریش بڵاو بۆتەوە لەوێ زۆر قوت و تەپە و. زۆر زۆر ئارە وەڵا من زۆر جار بەزەیم بەو کرێکارانی کۆمپانیایەتەوە کە داماوانە هیلاکە بن ماندووە بن بەڕاستی عەرەبیش بە حەقت کە دێتە ئێرەکانە ڕاستە پارەی پێیە بەس زۆر گوێ نایەنێ وەکو خۆمان نین هەرچی بێ کابرا هەر لە جام و من خۆم نەفرم لەگەڵا بۆ لە جامی کرۆتە لە جامەوە ویستی شتەکە فڕێ من با بڵێن نەمهێشتوە یا جاری وایە جاری واشە فڕێشی یاوە وەڵا تێگەی زۆر گوێیان لێ نییە. هەر بە نمونە یەکێک لە وڵاتانی دراوسێ ئێران کە زۆربەمان لەو چێ سەردانمان کردبێ خۆ لەوێ بە یاسا مەسەلەن با بە ئافرەت دەبێ سەرپۆشی بەسەرەوە بێ باشە خۆ ناڵێ کابرای بیانی یەک سەرپۆش نادا بەسەرێ ئینزیبات خەڵکیان داناوە کە جلەکە یان لەچکەکەی بە شێوەی بێ پێڵێت مەبەستمەوەیە ئەکری ئێمە ئەگەر بیانیەکەش بێت ڕێز لە پاک و تەمیزی و خاکەکەی ئێمە نەگرێ ئەکرێ چەند کەسێک بە ناوی چاودێریەوە خەڵکەکە ئاگادار بکەن و شت نەڕێژن و شت فڕێ نەدەن و و سەلەی خۆڵیش دابنرێت یانی تۆ جاری وایە بە خەڵکەکە ڵێی فڕێی مەدە ڵێی بیخەمە کوێوە کە سەلەی خۆڵەکە چەند سەد مەترێ دوورترە لە کەنار ئاوەکە. خۆی ڕاستە بەس زانی چۆنە ئینسان هەموو تاشێکە بێ لە خۆیەوە دەست پێ بکات. بەڵام لە کۆتایی ئەمان گەشتیارە ناکرێ ئێمە دانیشین وانیە؟ نەخۆ ڕاستە. ئەبێ حەلێکی بکەین معالەجەیەکی بکەین. ئەبێ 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 لە لە بازگەکانە ئەبێ لە شوێنەکانە ئەبێ ڕێنوێنی هەبێ. ناچاریش بکرێن هەر بە جدی ناچاریش بکرێن. بەڵێ بەڵێ ئەبێ کە کە یەت عەلاگەی خۆڵی بدرێتێ ڕێنوێنی بکرێ. ئەو شوێنەی کە بۆیەکی پێویستە دوای خۆت پاشی بکەیتەوە یعنی ئەم شتانە بەڵام بەداخۆ ئەم شتانە نییە لە قەزاکە لە ناوخوا چی پێویستە؟ هەموو شتێکی پێویستە هەموو شتێکی پێویستە یعنی خۆت لەوانەیە گەڕابن بە بینی بێتان هیچ شتێکی وای بۆ نەکراوە کە چ گەنج دڵی پێ خۆش بێت چ خەڵکی قەزاکە دڵی پێ خۆش و دوای ئەوە قەزایەکی گەشت و گوزاریە زۆرترین خەڵک ڕوو لە قەزای دوکانەکە بۆ گەشت و گوزار ساڵانە تن نەورۆزەڵی دوای نەورۆزەڵی هەر کاتێک گەڵی. بەڕاستی حەق بوو ئیتیمامێکی تەواوی پێ بدرێت. دوکان سروشێکی جوانی هەیە بەڵام. غەواسی تیمی فریاگوزاری ئاویش پێویستە بەڕاستی زۆر کات دەبینین ساڵانە گەشتیاری عەرەب و ناوەڕاست خوار عێراق لەو بەنداوە خنکێن هی خۆمانە خنکێن یانی حەقە فریاگوزاری خێراش هەبێت. وەڵا ئەوەیان هەبووە بە حەقەت ناڵێم نەبوو تیمی غەواس و. بەردەوام لەوێش بن وەکو حکومەت وەکو تیمێکی حکومی بۆ ئەوەی تۆ بۆ چرکە ساتێکە نەک تیم هەبێ بۆ دۆزینەوەی تەرم، تیم هەبێ بۆ ڕزگارکردنی. بە تەئکید ئەوە هەبووە، ئێستاش هەر هەیە با بڵێین کە تیمی غەواس هەیە. سوپاس بۆ خوا ڕێژەی خنکانیش ینی کەم بۆتەوە لە چاو ساڵانەوە، ساڵان خەڵکی زۆرە خنکە لە چاو ساڵ زیاتر ئەوەی ئێستا زۆر زۆر جار کە خنکە عەرەبە، عەرەبیش نەشارەزایە نازانێ مەسەلە ئێمە خۆمان شارەزاین، شارەزای ئەزانین لە کوێ مەلاکەن، زانین کوێ بە کەڵکی مەلەی کوێ بە کەڵکی، بەڵام ئەوان کە یەنە دوکانەوە شارەزا نین. زیاتر عەرەبە تووشی ئەو ڕووداوانە ئەبێ. بێ معاشێ وەڵای کز بوو بەڵێ. یەک شت وەکو گەنجێک گەنجانی قەزای دوکان سەرقاڵی چین؟ وەڵای سەرقاڵی ئیش و کارن بە زۆری. چ ئیشێک زیاتر؟ بەڵێ. بەهۆی ئەوەی کە ماشەڵا گەشتیارێکی زۆر یەت و ئەوە ئیتر مەتعەمەکان زۆرن لێرە وانیە بەراورد بە ناوچەکانی تر؟ بەڵێ. باسێکم بۆ کە وەکو هاوڵاتی دانیشتوی ئێرەی؟ بەڵێ. باشە چی پێویستە بۆ قەزای دوکان بکرێت؟ وەڵای شت زۆرە بەس جێبەجێ ناکرێت وەکو شوێنێکی گەشتیاری گەورە و فراوان وەک چاڤیلان ئەوە جێبەجێ نەکراوە ئەگەر مجتەمەعێک بێت کە یاری و ئەوەی تیابێ و گەشتیار لە خۆی کۆ بکاتەوە. و شتی سوود لەم ئاوە نەبینرا وەکو پێویست. نەبینرا ناوەڵا نەبین. ئەی ئێستا کە سەیری ئەو لای دەریاچەکە کەی شەقەڵێکی زۆر بڵاو بۆتەوە جادەی قیرەکە ناڕات تا لای ئاوەکە و ینی دوو داری لێ نەڕوێنراوە سێبەرێکی هەبێ بۆ گەشتیاران ئەمانە گرفت نین؟ بەرەوەڵا گرفتن دروست نەکراوە پێویست بوو بکرێ بەڵام نەیان کردو وەک پێویست نییە. چی پێویستە لە ناو شارا بکرێت وەکو بە نمونە؟ وەڵی سەوزکردنی باخچەکان ئێستا چیمەنەکان زۆربەی وشک بوو ئی باخ پارکەکە. خۆتان لەسەر بەحرن و کەچی چیمەنەکان لەبەر ویایی وشک بووە؟ بەڵێ وەکو پێویست خزمەتگوزاری نییە. وەڵایی زۆر شتی ماوە لە ڕووی جادەوە لە ڕووی ئاوەکەوە ئاوەکە زۆر بەردەبێتەوە ڕۆژانە زۆر بەری دەدەنەوە ئێستاکان تۆزە کەمیان کردووە ئاومان زۆر کەمە. خۆتان لەسەر بەحرن و بیاویشن ئێ. ئێ بەحرە کاکە ئێستا بۆ نمونە وڵاتی تورکیا سەدێکی گەورەی دروست کردووە نیوەی ئاوی قەتع کردووە یانی ئەوەی کە تێیدا ماوە ڕێژەیەکی کەمی بارانە ئەویش ئەمساڵ باران وەکو پێویست نەبوو. باشە کێشەی چ چیتان هەیە؟ مەسەلە گەشتیارەکە کە. گەشتیار لە ڕووی گەشتی و گوزارەوە خزمەتگوزاری زۆر نەکراوە بۆ بەشی کەپرەکان هێشتان خزمەتیان زۆر ماوە خزمەت بکرێ. دەریاچەکەش وەکو پێویست نییە. جارێ سەر بەحرەکەی هیچ خزمەتگوزاریەکی وەکو پێویست نەکراوە نە کەپر نە کابینە نە شوێنێکی گەشتیاری شوێنێکی ئیشک و برینگە و تەنیا هەندێک ئاو لە گۆمەکەی داویتەوە. ئەسڵەن ئەو جموجوڵەی لە بازاڕا هەر بەهۆی ئەو گەشتیارە ناوەڕاست و خوارووی عێراقەوەیە، عەرەبەکانەوەیە، ئەینا ئەمانەی خۆمان پارەیان پێ نەماوە بەڵێ. زیاتر وەکو گەشتیار بەشی عێراق زیاتر ڕوو دەکات بەشی ناوچەکانی بەغدا و کەربەلا و کەرکوک تا حەدێک ئیتر خۆمان وەکو معاشەکە وەکو پێویست نییە کابرا ئەوەندەی کە معاشەکەش وەردەگرێت ناتوانێت وەکو پێویست بیخوا یەعنی دەبێت دەستیش پێوە بگرێ و معاشەکە مانگێک دێ و سێ مانگ نا. ئەمە گرنگ نیە حکومەت دەست بەم گەشتیارە عەرەبانەوە بگرێت بۆی هەر لێرە بەردەوام بێن و ئەوە نەوەکو ئاوە پەراوێزی بخا و دوو ڕۆژ لەوە چیتر تاقەتی ئەم دوکانەیان نەمێنێ. 100% زۆر زۆر گرینگە گەشتیار دەبێت ڕێزێکی تایبەتی لێ بگیرێ شوێنی تایبەتی بۆ داندرێ دیزاینێکی جوانی بۆ بکرێت لە ڕووی سەفر و سیاحە و شوێنە کابرا کە بێ شوێنێک بێ حوڕ بێ شوێنێک بێ کراوە بێ دڵی بە شوێنەکەی خۆش بێ نەک جارێک بێت و جاری دووەم نێتەوەوە. بەڕاستی ئەم دوکانە ناڵێم خزمەت نەکراوە وەکو بەس ماوێت هێشتان نەگەشتە ئەو حەدەی کە بەشی گەشتیار دەیوێ. ئەگەر لە وڵاتێکی تر بوایە زۆرترین خزمەت دەکرا وانیە تۆ ناوچە گەشتیارێک بە تەئکید ئەو ڕێژ وەکو تورکیا و قوبرس و ئێران و لوبنان و ئەمانە حتا ئەگەر بەشێکی سەرچاوەکەیان سەرچاوە گەشتگوزاری گەشتگوزاری. بەڵێ بەڵێ بە تەئکید ئێستا شوێنێکی وەکو تورکیا لە هەموو جیهانە ڕووی تێدەکرا شوێنێکی سیاحەت و شوێنی گەشتیاری زۆر زۆر خۆش و پەرەی پێدراوە یعنی شوێنەکانی وڵاتەکانی تریش بە پێویست خەڵک بە خصوصی بۆی دەچێت وڵاتی ئێمەش تا حدێک ڕێژەیش کەم یعنی وەکو پێویست نیە ماوێتی خزمەت بکرێ. وەڵاهی ئەگەر لە ڕووی گەشتیارەوە باش بێ گەشتیاری عەرەب ئەگینا وەکو کوردەکە بە حەقت باش نیە نەوەڵا. لە دوکان دانیشی خەڵکی دوکانی؟ بەڵێ خەڵکی دوکانم. باسێکی لایەنە گەشتیارەکەم بۆ کەی حەق نییە زیاتر خزمەت بکرایە ئەڕۆی لای دەریاچەکە زۆر بێ خزمەتی پێوە دیارە تەنانەت جادەکە تا لای ئاوەکە نەڕۆیشتووە دوکانێکی لێ نییە سەر لێ خۆڵ دانراوە شەقەڵێکی زۆر بڵاو بۆتەوە هەر گەشتیارە عەرەبەکان خۆیان دەڵێن وەڵی زۆر وا نییە یانی ئێندە چواردەوری دەریاچەیە یانی بێ خزمەتێکی زۆری پێوە دیارە تا چەند جەناب و هەستت بەو کەم کوڕیانە کردووە؟ وەڵاهی لە ڕووی خزمەتگوزاریەوە گەر بێیتە سەر کۆمەڵێک کەم و کوڕی بڵێ و نەڵێی زۆر یعنی هەیە کەم و کوڕی هەیە بەڵام گەشتیارەکەش وەکو پێویست گرنگی بە پاک و خاوێنی و گرنگی بە پاراستنی ژینگەکەی نادات بەس کەم و کوڕی بڵێ کەم و کوڕی هەیە و زۆریشە. ئێستا جەناب وت شتێکی جوان ئاماژە بۆ کرد وت جموجوڵێکیش هەبێ بە بۆنەی ئەم گەشتیارە عەرەبانەوە وانیە؟ گەشتیاری بیانیە. ئەکسەرێتی. کەواتە گرنگە حکومەت گرنگی بەم ناوچە گەشتیارە با بۆی زیاتر خەڵک ڕابکێشێ بۆ لای خۆی نەوەکو گۆڵێ بیان تەرەکێنێتەوە و دووریان بخاتەوە بە شاری یاری بێ بە مەسەلەی دروستکردنی شەلالات بێ سوود بینین بێ لەو ئاوە کەچی وازانم هەندێک لە باخە گشتیەکانی شارەکە لە بێ ئاویە خەریکە زەرد زەرد بوون نە خەریکە زەردیشە بوون. وەڵاهی وای لێ هاتووە ئێستا مەگەر خاوەنی پڕۆژەکان خۆیان. سەیرانگاکان یانی گرنگی بە هەندێک شت بدەن هەندێک خزمەتگوزاری هەیە بیکەن ئەگینا وەکو پێویست حکوومەت لە ئێستادا نەوەڵا وەکو پێویستی گرنگی نادا و زۆر شتیش هەیە کە پێویست بوو بکرێ بە تایبەت بۆ قەزای دوکان کە شوێنێکی گەشتیاریە نەکراوە تا ئێستا و هیواداری نعنی بتوانن لە ڕووی گەشت و گوزارەوە بڵێ لە ڕووی پاک و خاوێنی ناوچەکەوە یانی گرنگی پێ بدرێ و هەم لەسەر حکومەت و هەم لەسەر لایەنی گەشتیاریشە ئەمە شتێک نییە بە تەنیا بتوانێت حکومەت بە تەنیا یانی ها کۆنترۆڵی تەواوی شارۆچکەکە بکات لەبەرەوەی هیچ شتێک بە تاکلایەنە ناکرێت ئەمە ڕاستیە بۆ خۆشمان ئێمە بگرە لە گەشتیارە پێت وایە هەوڵی جدی داوە پێت وایە حکومەت هەوڵی جدی نەدراوە لەبەرەوەی ئێستا هەر باسی مەوزوعێ بکەی بۆ نە بڵێ ئەمە کەم و کوڕی لەوێ هەیە لەوێ هەیە کۆتایەکەی دەگەڕێتەوە بۆچی دەڵێ قەیرانی داراییە دەڵێ پارە نییە دەڵێ بودجە نییە دەڵێ بۆمان سەرف ناکرێ بڵێ و نەڵێ ئەوانیش لەوانەی لە ڕووی زۆر شتەوە وەکو ئاستی قەزا دەڵێم من لەوانەیە ناحەقیان نەبێ ئیدارەکانی شارەکە پرسی ئیدارەکانی شارەکە لەوانەیە ئەوانیش لە ڕووی زۆر شتەوە ناحەقیان نەبێ چۆن نووسراوەکە کە ڕەفز دەکرێت دوێ چی بکە تابعا ئەویش بەرزێکاتەوە بۆ سەر و خۆی داوای دەکا ئەویش خۆی لاتووە یەکە ئیدارەکان دەسەڵاتیان وەکو پێویست نییە ینی بەرپرسە ئیدارەکان و بۆتە مەرکەزیەت تەنها سەرڕەمەکان دەسەڵاتیان هەیە بۆ مەسەلەی پارە خەرجکردن و خزمەتکردن. وا لاتووە لەسەرەوە پارە خەرج نەکرێت و دەسەڵاتەکان شۆڕ نەکرێتەوە بۆ خوار خۆی ئەم ناتوانێت هیچ شتێ بکات ناتوانێت بە حەقەت یعنی داهاتێکی ئەو تۆی نییە فەرموو لە ڕووی گەشتیاری و دوکان ئەگەر داهاتی بڵێ بۆ خاوەن پڕۆژەکانیان بۆ کاسبی و بازاڕەکە جینا وەکو داهات چ داهاتێکی دەگەڕێتەوە بۆ قەزا. یەکێک لە هاوڵاتیەکانی یاوت کێشەی کەمی ئاومان هەیە ئێستا ئاو کەمتر بەرەدرێتەوە نازانم ئەوە بۆتە کێشەیەکی زەقیان نا. وەڵای وەکو ماڵەکان وەکو بازاڕ وەکو شوێنە گەشتیاریەکان بەعام ئاو باشە. لە چاو ناوچەکانی ترا باشە. زۆریش باشە یانی ڕۆژانە هەیە بڵێ و نەڵێ لە دوکان هەموو ڕۆژێک ئاو هەیە. ڕێژەکەی تۆزێ کەمی کردووە بەس ئەوەش نەبۆتە گرفت. بەڵام کۆمەڵێک شت ئێستا بۆ نمونە هەندێک شوێن هەیە لە ڕووی غەتاسەوە بۆ نەدانراوە لە شوێنەکە و ئاوە کەم دەکات سنووری خۆی دەچێتە دواتر یانی ئەمانیش ئیشیان تیا کردووە بە حەقەت ئاگادارین. گرفتی ئاوەکە جدی نییە گرفتی ئاو گرفتی ئاو جدی نییە لە قەزای ڕاستە دوکان بەڵام وەکو قەزای دوکان قسە دەکەم وەکو دەرەوە کێشە هەیە ئەوەیان نازانم. بۆ مەسەلەی کارەباکە کارەباکەش باش. کارەبای دوکان باش لەخوا بەزیا بێت ماوەیەک پێش ئێستا تەقریبەن چەند مانگێک بۆ ساڵێک پێش ئێستا گرفت هەبوو لە کوژانەوەی کارەبا لە ئەوەی کە وەک باس دەکرایان گوو بێ بە بەرنامە و کۆمەڵێک شت هەیە بەڵام سوپاس بۆ خوا ڕێگە چارەی بۆ دۆزرایەوە و تا ئێستا باشە ئیتر نازانین لەوە بەدوا چۆن دەبێت نازانین. وەکو گەنجێکی ئەم شارە چی پێویستە کرا بۆ دوکان بکرێ؟ دوکان چۆن باشە کە ئێساکانە من چەند ساڵە لێرەم ئەوە باشە کە ئێساکانە کەبر و کابیناکان کابرا بە هۆسی خۆی نەیفڕێنێ ساکانە بۆیە ئیش وای لێ هاتووە ئیشی خۆیان تڕۆ کردووی دوکان کابرا کەبر و کابینە هاتوو عەرەب بۆ لای من من ماسی دەفرۆشم لەسەر جادەی کابرا دەڵێ وەڵا گوتوێتی بە سەعاتێکی بە دوو سەعاتی 40,000 ئاخشتی وا دەبێ هەر خەڵکەکەش ئێستا یانی چی یانی خواردن و ئەوەی چی کەپرەکە بۆ کەپرەکە بەڵێ هەر دەڵێ مەبەست کری کەپرەکە زۆرە و گەشتیاری نیگەران کردووە. زۆرە کابرا هەوەسی خۆیەتی ئێساکانە بڵێ 20 وەرەقەش کەس شارانی قایمخان ناڵێ وەڵا ئەوە بوا دەکەی. ئەمە پێت وایە زەربەی لە ئێوە داوە ئەم بابەتە؟ ئارە وەڵا ئێستا جاران معامەلەیان نەدەکرد کۆن هەر ڕێک دەیانگوت هانە بەس هەزار عەرەب دێ هەرچی دێ دەڵێ وەڵا کاکە گیان لەوێ کانە شتەکە گرانە ئێستا کانە لە سلێمانی چاڤیلاندە یا ماجدی مۆڵە لەوێ کانە دەڵێ زۆر زۆر هەرزانە چەندە 20,000 دووەمیشان ئێستا کانە دەبێ وابێ هەموو شتێک سعرەکەی گونجاو بێ هەموو شتێک لە ڕووی باسێکی دەریاچەکەش بکەین جادە قیرەکە لە نیوەیان بڕاوە دوو سەلەی خۆڵدان نراوە پاشماوەی زۆر فڕێ دراوە دوو دار نەنێژراوە بۆ سێبەرێ دروست بێت یانی پێت وانیە ئەوەش گرفتە؟ ئەوەش گرفتە وایە بەرەڵا ئێستاکانە وای لێهاتووە ئاو بەحر و زێ هەر زۆر زۆر کەمی کردووە 120 هیچی تێدا نەماوە. هیچ شتێکی شارێکی یاریش دروست نەکراوە سەرنجی گەشتیار ڕاکێشێ حاڵە حسابی. هەر کۆن بڕیار درابوو جێبەجێی کەن بەڵام هەر جێبەجێ نەکرا بەرەوەڵا ئەگەر ئەوە بکرایە دەحەساینەوە. ئەکرا سوودیش لەو ئاوەی بەنداوەکە وەربگیرێ وەکو شەلالە دروست بکرێ بە دەستکرد ئا ببرێتەوە بۆ سەر شاخەکە لەسەر شاخەکە هەر کافتریایە بێ سۆپەرمارکێتێ بێ دروست بکرێ ئەوەش ئەوەی تر جووڵە خاتە بازاڕەکە و ناوچە گەشتیارەکەش. ئەرەوەڵا بەس ئەوەی بکەن باشە زۆر زۆر باشە کەبر و کابینەکە کابرا هەوەسی خۆی نەبێ ئەوە بێ بزانە دەحەسێینەوە یان نا. پێت وایە کەمتەرخەمی هەیە؟ کەمتەرخەمی هەیە ئێستا کانە کوە کەس هەموو کەسەک هەوەسی خۆیەتی. شار بێ ساحێبە. ئەرەوەڵا. یانی پێت وایە ئەو چاودێری نەکردنی نرخە کاریگەری لەسەر کەمبوونەوەی گەشتیارە بێت؟ ئارەوەڵا ئێساکانە وا بکەن کەبر و کابینەکە جار ئێساکانە ئەوەی لەناو زێیە کە لێی دەخوڕێ کابرا وا بکەن کەبر و کابیناکە هەموو کەسێک وای سعرێکی دیاری کەن لەو سعری زیاد و کەم نەکا ئەگەر تۆزە زیادی کەن حجز بکرێ دیاری کەن بۆ نێساکانە کەسێک بۆم دەرچێ بۆ بۆ ئەوە ناڵێ دیاری ناکەن کەسێکی دیاری کەن بۆ چاودێری کەسێک بۆ چاودێری بڵێ کاکە ژیان تۆ با تۆ نەناسێ بچێ لەوێ کانە خەڵک بڵێ بۆ سەفرەی بزانە دەڵێ بە چەند بزانە بە هەوەسی خۆیان بەڵێنی جێبەجێ دەکەن. ئەوەی کە گوێبیستی بوون لە بەرنامەی ئەمڕۆی مایکی پەیامدا، هەم گەشتیارانی ناوخۆ و ناوەڕاستی عێراق، هەم گەشتیارانی دەرەوە و هەم دانیشتووانی شارەکە و کاسبکاران لە قەزای دووکان وتیان کە خزمەت کراوە قەزای دووکان و ناوچە گەشتیارەکان، بەڵام لە بەرامبەر ئەو بەنداوە و بوونی دەرامەتە سروشتییە و بوونی ئەو سروشتە جوانە هێشتا زۆری دیکەش ماوە کە بۆ شارەکە بکرێ و باسیان لەوە کرد ئەگەر وڵاتێکی دیکە بەنداوی ئاو شێوەی ببێ ئەوا ئەیکاتە سەرچاوەیەکی سەرەکی داهات هەم بۆ وڵاتەکە هەم بۆ شارەکە، بەڵام بەداخەوە تا ئێستا دەسەڵاتدارانی هەرێم نەیانتوانیوە ئەم ناوچە گەشتیارە بکەنە ناوچە گەشتیاریەک کە وەکو وەڵێ لە ئاست ئەوە بێ کە بە یەکێک لە ناوچە گەشتیارەکانی سەرتاسەری عێراق هەژمار بکرێ و داواکارم حکومەت زیاتر پەرە بە سێکتەری گەشتوگوزار لە هەرێم و بەتایبەت لەم ناوچەیە بدا و تەنیا بیر لە سەرچاوەکانی نەوت نەکاتەوە و سەرچاوەکانی خۆی فرەچەشن بکات بەتایبەتی لە ئێستادا کە ئەوان باس لە بوونی قەیرانی دارایی و نەبوونی مووچە و کەمی داهات دەکەن. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بەو خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.